ماریکی زۆر لە پرسراوانی حزبی و حکومی و هاوڕێی و هاوسەنگەران و خانەوادەکەی تەرمی فاتح شوانی فەرماندە و پێشمەرگەی دێرین و باوکی شەیدی فەرماندە لیوە شێرکۆ لە گوندی بنەی سەر بە ناحیەی شوان بە خاک سپێردرا. هاوڕێی و هاوسەنگەرانیشی ڕۆڵی بنەماڵەی کۆچکردووان لە خەباتی کوردایەتیدا بەرز نرخان. نەوەی کۆچکردووش بەڵێنی خۆیان بۆ بەردەوام بوون لەسەر ڕێبازی بنەماڵەکەیان و یەکێتی نیشتیمانی کوردستان دووپا دەکاتەوە. ئەمە دوایین ماڵ ئاوایی کردنی باوکێکە لە تاقا کوڕە شەید بووەکەی و فەرماندەی خۆنەویستی ڕۆژانی خەباتی شاخ و ڕووبەڕووبوونەوەی تیرۆریستانی داعش. شەهیدی فەرماندە لیوا شێرکۆ، هێشتا مابووی بۆ یادی دووەم ساڵی بەدەستهێنانی شەهادەتت. ئەوە باوکە جەرگ سوتاوەکەشت بۆ دوایین جار ماڵ ئاوایی لە گۆرت و خانەوادە و هاوڕێ و هاوسەنگەرانی کرد و ئەو ئامانجەی تۆش لە پێناویدا گیانت بەخشی کە کوردستانێکی هەمیشە ئازاد بوو بۆ نەوەکانی تۆی جێهێشت. لاخ و پەژارەوە ئەمڕۆ تێکۆشەرێکی دێرین پێشمەگەیەکی ماندوونەناس کە خاوەنی چەندین ساڵ خەبات و تێکۆشان بوو، خاوەنی قوتابخانەیەک بوو کە دەیان سەرکردەی وەکو شەید شێرکۆی تیاپەروەردەکرد بوو. کاک فاتح شوانی لە تەمەنی لاوێتیەوە لە شەستەکانەوە لە کاروانی کوردایەتی دانەبرابوو. کاک فاتح شوانی پیاوێکی قارەمان بوو، دەیان پلەی سەربازی و حزبی بڕی بوو تا گەشت بووە ئەوەی کە ببێتە فەرماندەیەکی بەتوانە و بەهێز کە لە گوندی بنەیە دەیان و سەدان پێشمەرگەی قارەمان پەروەردە بکە. سەرێکی زۆرەوە ئەمڕۆ لە شاری چەمچەماڵی پایتەختی شەیدان و ئەنفالکراوان پێشمەرگەی دێرین و ماندوونەناسی یەکێتی نیشتیمانی کوردستان کادری ڕێخستن و پێشمەرگەی سەربازی و هەروەها یەکێ لە کادرە بەتوانەکانی کۆمەڵایەتی یەکێتی نیشتیمانی کوردستان و باوکی شەیدی فەرماندە لیوا شێرکۆ فاتح شوانی ئەمڕۆ کۆچی دوایی کرد. ئەم بنەماڵەیە و هەموو خزمانی بنە بە تایبەتی گرنجیەکی یعنی بێپایانیان هەیە و توانیانیان ڕۆڵێکی کاریگەر ببینن لە شۆڕشی نوێی گەلەکەمان. براکۆ کوڕی شەهیدی فەرماندە لیوا شێرکۆی تاقانەی خوالێ خۆش بوو لەسەر مەزاری باوە گەورەی و باوچەوە بەڵێنی دووپاتکردنەوەی ئەو ڕێبازە دەدات کە باوکیشی لە پێناویدا جیانی بەخت کرد. خزمانی شوان، خزمانی چەمچەماڵ، بەخێراتنی هەموو لایەکتانەکەین و سوپاسی ئامادەبوونتانەکەین کە لە مەراسیمی بە خاک سپاردنی باوکی گەورەمان فاتح شوانی فەرماندە و پێشمەرگەی دێرینی یەکێتی نیشتیمانی کوردستان جێگای دڵخۆشی و سەربەرزیە بۆ ئێمەکە ئەبینین جەماوەری بە شەرەفی ناوچەکە و جەماوەری بە شەرەفی یەکێتی نیشتیمانی کوردستان هاتوون لێرە ئامادە بوون لە مەراسیمی بە خاک سپاردنەکەیە و ئێمە هیچی ترمان نییە بیڵێین هەر ئەوەندە ئاڵێین لەسەر مەزاری باوکی گەورەمان فاتح شوانی و لەسەر مەزاری شەهیدی فەرماندە لیوا شێرکۆ بەڵێن دووپات دەکەینەوە کە ئێمەش وەکو نەوەی ئەو دوو فەرماندەیە درێژە پێدەری ڕێبازەکەیانە. فاتح شوانی لە ساڵی 1939 لە گوندی بنەی سەربەناحیەی شوان لەدایک بووە و لە ساڵی 1959 پەیوەندی بە ڕێخستنەکانی ئەیلولەوە کردووە و لە ساڵی 1961ش بووە بە پێشمەرگە و بەشداری چەندین شەڕی کردووە لە هەڵگیرسانەوەی شۆڕشی نوێی گەلەکەمانیش بەڕابەرایەتی یەکێتی نیشتیمانی کوردستان بووە بە پێشمەرگە و چوار جاریش بریندار بووە. سەرجەم پلەکانی بڕیوە و دوایین پلەشی جێگری لێپرسراوی ناوەندی کۆمەڵایەتی کەرکووک بووە و خاوەن یەک مناڵە کە ئەویش شەهیدی فەرماندە لیوا شێرکۆیە. مەخابن پاش ململانەیەکی زۆر لەگەڵ نەخۆشیدا بەرە بەیانی ئەمڕۆ دڵە گەورەکەی لە لێدان کەوت و بۆ دوایین جار ماڵ ئاوایی لە هەمووان کرد لە گوندی بنەی سەربەناحیەی شوانەوە. شاڵاو عومەر، کەناڵی ئاسمانی، کەرکووک.